الحمد لله رب العالمین والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. أوصيكم عباد الله ونفسي قبلكم بتقوى الله وكثرة مخافته، فإن التقوى شعار المؤمنين ودثار المتقين ووصية الله تبارك وتعالى في وفيكم وفي الخلق أجمعين. لە پاش سوپاس و ستایشێکی بێ هەمتا بۆ کردگاری مەزن و داواکردنی درود و ڕەحمەت بۆ سەر گیانی پاکی پێشەوای مرۆڤایەتی محەممەد صلی اللە تعالی علیه وسلم، مەجلیسەکەمان ئەبێنە خزمەت پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم کە ئەبو الدەردا بۆمان ئەگێڕێتەوە، ئەفەرمێ جارێک لە خزمەت پێغەمبەرا صلی اللە علیه وسلم دانیشتبووین، هەمووان پێکەوە گوێبیستی بووین، فەرمووی، الا انبئکم بخیر اعمالکم، باشترین کردەوەکانی خۆتانتان پێ نەڵێم، و ازکاها عند ملیککم، پاکترین و جوانترین و چاکترینیان لای خودای خۆتان مەلیکی گەورەتان، و ارفعها فی درجاتکم، ئەوەی کە زۆر زۆر بەرزتان ئەکاتەوە پلەتان بەرزەکاتەوە لای خودا، و خیر لکم من انفاق الذهب والفضە، ئەو شتەی کە پێتان ئەڵێم لە بەخشینی ئاڵتون و زیو گەورەترە، و خیر لکم من ان تلقوا عدوکم فتضربوا اعناقهم وتضربوا اعناقکم ویضربوا اعناقکم، فەرمووی زۆر باشترە لەوەی کە بەرابەری دوژمن بوەستنەوە لە جەنگ و جیهادا کە ئەوان لە گەردنی ئێوە بدەن گەردنتان بقرتێن و ئێوەش لە گەردنی ئەوان بدەن و گەردنیان بقرتێنن. ئەڵێ هەر هەموومان وتمان قالو ئەصحاب ئەوەی کە لەوێ حزورن بەلا یا رسول الله، بەڵێ پێمان بڵێ ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەم کردەوە گەورە چی ئەوەندە گەورەیە بەرزمان ئەکاتەوە نزیکمان ئەکا لە خودا، لە بەخشین باشترە، لە جیهاد و قتال باشترە. فەرمووی ذکر اللە تعالی، ذکر کردنی خوا جل جلالە، چەنێ زیکری زیاتر کەی ئەوەندە پلەت بەرزتر ئەبێتەوە خۆشەویستتر ئەبی لای خودا جل جلالە. هەر هەموومان ئەزانین کە مونافیق زیکر ئەکات، لای هەموومانەوە مەعلومە کە ئەهلی نیفاق ئەهلی ذکرن بەڵام کەم، ولا یذکرون اللە الا قلیلا، زیکر ئەکەن بەڵام کەم زیکر ئەکەن. ئەوانەی کە زمانیان تەڕە بە زیکر تەنها و تەنها ئەهلی ئیمانن. عەبدوڵای کوڕی بوسرا ئەگێڕێتەوە فەرمێ جارێکیان پیاوێک هاتە خزمەت پێغەمبەر صلی الله علیه وسلم وتی یا رسول الله والله مەسئلەی دین زۆر ئاڵۆز بووە لێم، إن شرائع الإسلام قد كثرت علي، زۆر بووە لەسەرم نازانم چی بکەم چۆن بکەم سەرم لێ شێواوە. فأخبرنی بشیء أتشبث به، شتێکم پێ بڵێ توند دەستی پێوە بگرم لە هەموویان باشتر بێ من نەجات دا. فەرمووی لا يزال لسانك رطبا بذکر الله تعالی، با زمانت بەردەوام تەڕ بێ بە ذیکری خوا. ئێمە ئەمڕۆ لە مەجالیسەکانمانە هەموو شت هەیە، باسی سیاسەت، باسی دنیا، باسی ئیقتیسادی جیهانی، باسی عەسکەر، هەموومان عەسکەرین، هەموومان سیاسین، هەموومان ئیقتیسادین، میللەتی کورد هەموو وای لێهاتوو. بۆ ئێمە ئیعلامە شەق و شڕەوە مەجلیسی ذیکرمان نەماوە. کێیە ئەو ئیماندارەی لەناو مەجلیسەکەی ئەهلی ذیکرە؟ ئەگەر زمانیشی نەجوڵێت دڵی زیکر ئەکا. کێیە ئەو کەسەی باقیات الصالحات کۆ ئەکاتەوە لەسەر زەویە؟ زیکرکردن پرۆسەی ئومەتی ئیسلامیە. لەکەیە زیکر کەم بوویەوە بەڵاکان ڕوومان تێ ئەکەن. زیکرەکانی ئیمانداران ئێوە بەڵاکانی خوا لەسەرمان ڕائەگرێ، لەسەر ئومەتی پێغەمبەر صلی الله علیه وسلم. بۆیە ئەهلی زیکری شەو، ئەهلی زیکری ڕۆژ، ئەهلی زیکری ناو نوێژ، دوای نوێژ، حەتتا لە کاتی بەرەنگاربوونەوەیە ئینسان چی ئەکا؟ خوا جل جلاله ئەمرت پێ ئەکا بە چی؟ بە دوو شت، ثەباتت هەبێ لەو کاتەی بەرامبەر دوژمن وەستاوی ذیکری خوا بکە. یا ایها الذین آمنوا اذا لقیتم فئة فاثبتوا، بەرامبەر کافران وەستانەوە لە جەنگا ئارامگر بن، بەهێز بن، لەگەڵ ئەوەشا واذکروا اللە کثیرا، ذیکری خوا زۆر کەن، خوا نەسرەتان ئەدات. نەسرەتی ئێمە، ڕزقی ئێمە، سیحەتی ئێمە، هەموو شتێکی ئێمە ڕەبتی بە چیەوە؟ بە ذیکری زۆرمانەوە هەیە. بۆیە ئێمەی ئیماندار لە ئەمڕۆیا زۆر کات بێتاقەتی، شپرزی ڕوومان تێئەکا، هۆکارەکەی چیە؟ نەبوونی ذیکرمانە. تەنها دوو فائیدە لە فائیدەکانی زیکر باسەکەم لە خزمەتتانا. یەکەم لە دنیایا تەنها کەسێک دڵی ئارامە کە ئەهلی زیکرە. کە ئەهلی خواناسێ کە مەشغوڵە لە پیریتە لە گەنجیتە. کورە ئەی پیر ئەگەر گەنج لە ئێستەوە خۆی ڕانەهێنێ لە پیریا چی بکا؟ ئەی پیر ئەگەر تۆ زیکر ناکەی چی ئەکەی؟ بە چیەوە خۆت مەشغوڵەکەی؟ خەیاڵی خۆت بە دنیای پوچەوە کە تۆ بەجێ ئەهێڵی ئەو موو سپیانەی سەر و ڕیشمان هەمووی تەنبیهاتی زۆر گەورە و ئاگاداری زۆر گەورە و گڵۆپی سوورە بۆمان هەڵکراوە ئیتر بەرەو گۆڕەکان ئەڕۆین. ئێمە ئیتر لەو کاتە گەورەترین شتێک کە بیکەین زیکرە. گەنجەکان جوانترین شتێک کە بیکەن کە زیکرە. لە دنیایا ئەفەرمێ ئەلا بذکر الله تطمئن القلوب. ئایەتی خوایە هیچ مەجالێکی تیا نییە زیکرەکانی خوا دڵت ئارام ئەکەن. لە قیامەتیشا تۆ پاداشتی زۆر گەورە لەسەر ذیکر وەرئەگری، ئەفەرمێ الذاکرین اللە کثیرا والذاکرات اعد اللە لهم مغفرة واجرا عظیما. ئەوانەی کە ذیکری خوا زۆر زۆر ئەکەن لە ئاخیرەتا خوا هەم لێیان خۆشە بێ مەغفرەتی بۆ ئامادە کردوون، هەم ئەجرێکی عەظیم ئەگەر خوا بڵێ عەزیمە بێ چەند گەورە بێ بۆی ئامادە کردوون. کۆتا قسەم لە خزمەتتانە فەرمایشتێکی پێغەمبەرە صلی اللە علیه وسلم. باسی مەشهەدی قیامەتمان بۆ ئەکا فەرمێ سبق المفردون ئەوانەی کە فەردن زۆر لە پێشەوەن پێش کەوتن. وتیان یا رسول الله مفرد کێن؟ ئەوانەی کە بە مفرد بە تاکەکانی ناو کۆمەڵگە ناویان ئەهێنی کێن ئەمانە؟ فەرمووی ئەوانە ئەوانەن الذاکرون الله كثيرا والذاکرات ئەو پیاوانەن کە زیکری زۆرەکەن ئەو ئافرەتانەن کە زیکری زۆرەکەن. دەی خوایە بۆ خاتری گەورەی خۆت زمانمان بکەرە زمانی ذاکران، دڵمان بکەرە دڵی ئەو کەسانەی کە فاکرن و فکر لە تۆ ئەکەن یا رب العالمین. خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت لێمان خۆش بە، دەرگاکانی خێر بەسەرمانا بکەرەوە، بە ئەهلی تاعەت و خواناسی خۆت قەبوڵمان کە، لەم فیتنانەی ئەم زەمانە ڕزگارمان کە، یا ئیلاهی پەیوەندیمان لەگەڵ خۆتا بەهێز کە، دروستمان کە. بمانکەرە فەردێک کە کارەکانی دینەکەی خۆتمان پێ بسپێری یا رب العالمین. یا ربی خوایە دنیامان چاک کە، ئاخیرەتمان چاک کە، لە فیتنە و موسیبەتەکانی کافران یا ئیلاهی ڕزگارمان کە. ئیلاهی یەهود و نەسارا و مەجوس هەمووان پێکەوە کۆبوونەتەوە لەسەر ئوممەتی ئیسلامی، خوایە ڕزگارمان کە. یا ربی خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت هەرچی گوناهێک کردوومانە لە ئەوەڵ ڕۆژی بلوغمانەوە ئیلاهی هاوار بۆ لای تۆ ئەهێنین تۆ لێمان خۆش بە تۆ عەفومان کە تۆ دەرگای خێر بەسەرمانا کەرەوە تۆ نێوچەوانمان بگرە بۆ خێر تۆ سەرپەرشتیمان کە مەمان دەرە دەسی خۆمان یا ئەکرەم الاکرەمین. خوایە ئەم ئیماندارانە ڕویان کردۆتە ئەم ماڵەی تۆ ئەمانە ئەهلی ذیکر و فیکری تۆن یا ئیلاهی ئەمانە ڕکوع نابن لە حزوری تۆیا نەبێ سوجدە نابن لە بەردەم تۆیا نەبێ دەسی زەلیلی دوعا بەرز ناکەنەوە تەنها لە مەقام و بارەگای تۆیا نەبێ. دە یا ئیلاهی دوعاکانیان گیرا بکە، ادعوا اللە وانتم موقنون بالاجابە.